بهۆی ئەو بارە دۆخە سیاسی بەسەر وڵاتی سووریا و عێراق دەهات، هاتنێکی ڕێژێکی زۆر ئاوارە و پەنابەر بۆ هەرێمی کوردستان و تایبەت بۆ پارێزگای سلێمانی. لەسەرەتادا ئێمە وەکو کوڕەتی گشتی پەروەردە سلێمانی لەسەر قوتابخانەوە خوێندنگە شوێنمان کردووە بۆ ئاوارەکانی ناوخۆ. دواتر بە هاوکاری ڕێکخراوی یونیسێف و ڕێکخراوی یونیسیار گواسترانەوە بۆ کەمپەکان و بۆ دەرەوەی قوتابخانەکان. سەبارەت بە خوێندنی ئاوارەی ناوخۆ، ئێمە وەکو کوڕەتی گشتی پەروەردە سلێمانی وەزارەتی پەروەردە ئیتفاقێکمان هەیە لەگەڵ وەزارەتی پەروەردە حکومەتی عێراقی، تەنها دوو شت لەسەر وەزارەتی پەروەردە و بڕۆتی گشتیمانە. یەکەمیان شوێنیان بۆ دابینکردنی وەکو زەوی بۆ ئەوەی نوێنەرەتی وەزارەتی پەروەردە حکومەتی عێراقی قوتابخانەی لەسەر دروست بکەن، وە لە قوتابخانەکانی ئاوارەی ناوخۆش مامۆستایەك بە شێوەی تەنسیب لە قوتابخانەکە دابنرێ. لێستادا ڕێژەی خوێندنی ئاوارەکانی ناوخۆ ڕێژەیەکی زۆر قوتابخانە و خوێندنگەیان هەیە کە لە ژمارەی 94 قوتابخانە و خوێندنگەیان لە سکۆی 12 بڕۆتی گشتی بەڕێوەتی پەروەردەی قەزاکان هەیە. نزیکەی 55,000 تەلێبە لە سنووری بەڕێوەتی گشتی پەروەردەی سلێمانی ئەخوێنن. ئەمەش باگریانێکی لەسەر ئێمە دروست کردووە، وەکەوەی لە هەموو قوتابخانەکان معاونمان داناوە ئەگەر ئاوارەی ناوخۆنە بە لە سنووری پارێزگای سلێمانی، لەوانی ڕێکخراوانی دۆڵەتەکان زیاتر هاوکاری بەڕێوەتی گشتیمانیان کردبا. چونکە بەهۆی قەیرانەی هەرێمی کوردستان تێککەوتووەمە نزیکەی 48 پرۆژەمان وەستاوە. ئێستا داوامان لە ڕێکخراوی یونیسێف کردووە و پرۆژەانی کە لە 76 بەسەرەوە تەواو بوون هاوکاریمان بکەن بۆی قوتابخانەکان پێچاپ بکەین و پێیان تەواو بکەین، و دواتر دەوامێکیان بین بە ئاوارەی ناوخۆیان پەنابەری سووری. ئەمە سەبارەت بە خوێندنی ئاوارەی ناوخۆ کە کۆی ئیمتحانات و پرۆگرام و دابینکردنی پێداویستەکانی لە ئەستۆی وەزارەتی پەروەردەی حکومەتی عێراقیە، وەکو باسم کرێ ئێمە تەنیا شوێنی بۆ دابینەکەین و معاونیان بۆ دانێت. سەبارەت بە خوێندنی پەنابەری سووری، ئەوەی وڵاتی سووریاوە هاتوون، ئەمانە بە پێچەوانی خوێندنی ئاوارەی ناوخۆیە کۆی بەرنامە و مەنهەج و پێداویستەکانیان سەر بە وەزارەتی پەروەردە و بەڕێوەتی گشتیمانە. لێستادا 6 قوتابخانەی بنەڕەتی لە سنووری ناحیەی عەربەت و بازیان و سەنتەری شار کراوەتەوە، وە قوتابخانەیەکی ئامادەی لەلایەن ڕێکخراوی یونسکۆ و سەرپەرشتیەکریە کراوەتەوە، کۆی ژمارەی خوێندکارانی پەنابەری سووری ئەگاتە 2000 خوێندکار. ئێستا 2000 خوێندکاری پەنابەری سووری لە سنووری گشتی سلێمانی دەوامەکەن. هەموو پێداویستەکان و ئیمتحانات و مەنهەجیان وەکو قوتابخانە ئاساییەکانی خۆمانە کە لە سنووری بەڕێوەتی گشتیمانە.